لەگەڵ تەمبەر داوامی لە بەرنامەی گوڵو دیارە لە شاری عارف عامریفان لەگەڵ مامون دەڕونێ لە بەشدار بۆ یەکی تر سڵاو لەبێ سلام قسەت هەیە ناوی بەڕێزت ئیمان خەڵکی کوێی هەولێر ڕێسلامان هەیە بۆ مو خەڵکی هەولێر هەردێکە شوێنێک ئەم کوردستانە کابینەری ئەمان شاری عارف عامریفان چۆن دەبین زێچ خۆشە ئارامە حەز بە کام یاری دەکەی هیچ یارەکە تاقی کردیتەوە نه تا ئێستا هیچیان بەس پێشتر ئا پێشتر کامە خۆشە پرێزیدەنت کامە بەترسە لێی بترسی مەقەسەکە تاقیشت کردیتەوە طبعاً هەوڵت دەی تاقی بکەیەوە زۆر باشە لە ژیان ئەوڕۆم دەکەیت بە کام ڕەنگە گوڵ دەی کامە گوڵت پێت جوانە سۆر هەرێک لەو گوڵانە دەیبینی پرسیارێکی تێدایە کام هەڵ دەبژێری لەوانە خۆشەویستان پرسیاری گوڵی سوور بزانین چ دەڵێ ئەگەر بیخوێنیەوە پرسیارەکەی بخوێنەوە پرسیاری گوڵی سوور دەڵێت ئەوە چیە کە دەیگیری سوورە کە دەی خۆی سپیا دەیگیری سوورە کە دەی خۆی سپیا دەیکڕی سوورە دەی خۆی سپیا نازانم سەکی بڵێ هاتۆ کە دەیکڕی سوورە کە دەی خۆی سپیا لە سەوزەواتی کەیفت بەسی دێ سەوزەوات تەقال ئەی لە تەڕە کەیفت بەسی دێ تور تور تەوە تور وەڵامەکەی زۆر زۆر بۆتی دەزانێ ڕاستە تورە وەڵامەکەی زۆر زۆر ڕاستە ئەو گوڵە بۆ تۆ دەبێ وار وایەسە دەتکەینە خاوەن دیاری لە لەهان سپۆنسەری بەرنامەمان ئەویش ئارێشگا و زمانکاری فاشیۆن نێوز زۆر سوپاسی دەکەین کە سپۆنسەری ئێمە ئێوێ خانمان ئێوێ کچی جوان ئەگەر دەتانێت بەباشترین شێوە خۆتان بڕازێننەوە بە نرخێکی گونجاو ئەوە بە هەڵبژاردەتان ئارێشگا و زمانکاری فاشیۆن نێوز بێ فاشیۆن نێلس یەکە مەلە چی لە دانانی برژانێک لە دانانی نێنووکی شەش مانگە هەروەها جوانکاری برۆ هەر جۆرە جوانکاریەکی تر بەڵام فاشیۆن نێلس لە هەموو کوردستان و لە شاری هەولێر یەکە مەلە دانانی نێنووکی شەش مانگی بۆ خانمان بە گرنتی شەش مانگ زۆر سوپاسیان دەکەین ئێوەش ئەگەر دەتانەوێ نێنووکەکانتان بە باشترین شێوەدا بنێن ئەوە سەردانی فاشیۆن نێلس بکەن لە شاری هەولێر ناونیشان جوسایدی بەختیاری بیست یەکەم دیارێکت پیرۆز بێ چیت هەیە بەرنامەکەمان پێی وای سەرکەوتن سەرکەوتی زیاتر بەردەوام بن سپاس